جنگی شێواندنی ڕاستیەکان. سیستمی ستەمکار لەسەر شێواندنی ڕاستی کار دەکاو بە ملیۆنەها دۆلاری تێدا سەرف دەکات. نووسەر دەکرێت و لە ڕێگەیانەوە ڕاستیەکان دەشێوێنێ و بڕوات پێهێنێ. ئەمەش پرۆسەیەکی هەڕەمەکی نییە، بەڵکو لەسەر بنەمای پرۆپاگەندە و بڵاوکردنەوەی زانیاری ناڕاست بنیاد نراوە کە کار دەکات بۆ شێواندنی کاراکتەری کەسانی ڕەخنەگر و بڵاوکردنەوەی ناهۆشیاری گشتی. بە پێچەوانەوە دەسەڵاتی دیموکراسی کراوە کار بۆ هۆشیارکردنەوە و ئازادی خەڵک دەکات. شەفافیەت پەرە پێدەدات و دەرگای دەزگاکان دەکاتەوە بۆ میدیا و هاوڵاتیان تا زانیاری دروستیان لەسەر سیاسەت و داهات و خەرجەکانی وڵات پێبگات و ببێتە بنەمای پێشکەوتن و خۆشگوزەرانی. دەسەڵاتە دیموکراسیە پێشکەوتوەکان خاوەنی هیچ میدیایەکی فەرمی نین. بۆ نمونە لە ئەمریکا قەدەغەیە حکوومەت میدیای هەبێت. ئێستا لە سەردەمی سۆسیال میدیا جیاکردنەوەی ڕاستی و ناڕاستی کارێکی زۆر قورسە. دەسەڵاتە ستەمکارەکان بەردەوام سوود لە هەواڵی ساختە و شێواندنی ڕاستی دەبینن. لەو سیستەمە نیمچەکراوی تا ڕادەیەک دەرفەتی ڕەخنە بە سنوورداری هەیە، وەک هەرێمی کوردستان و عێراق و تورکیا. دەسەڵات تەنها خاوەنی میدیای زەبەلاح و بودجەی کراوەنین، بەڵکو دەرگای دامەزراوەکانی وڵاتیان بۆ کراوەیە. لەگەڵ ئەمانش لە ڕێگەی سۆسیال میدیا و پەیجی ساختەوە کاراکتەری کەسایەتی ئۆپۆزسیۆنەکان و دەنگە ڕەخنەگرەکان دەشێوێن و درۆیان بەدەمەوە دەکەن و گاڵتەیان پێدەکەن. ئەمەش پێی دەوترێت جەنگ دژی ڕاستی. کاریگەری ئەم جۆرە لە کاری شێواندن گەیشتووەتە ئاستێک کە ناڵی CNN-ی ئەمریکی هەموو سەری کاژمێرێ وێنەی سێوێک پیشان دەدات، دەڵێ ئەمە سێوە. بەڵام ئەگەر وریانەبی لەبەرچاوت دەیکەن بە مۆس، وەک ڕاستی شێوێنراو پێت دەفرۆشتەوە. ئیبراهیم عەباس کە پێشتر لە نووسینگەی سەرۆکی پارتی دەوامی کردووە دەڵێت دەستگای هەواڵگری ئەو حیزبە ڕاستەوخۆ سەرپەرشتی پەیجە ساختەکان دەکات و چەندین بەرپرسی باڵای ئەو حیزبەش ئاگادارە. لە سلێمانیش بە هەمان شێوە یەکێتی تۆمەتبار دەکرێت کە سەدان ملیۆن دینار لە پەیجی ساختە سەرف دەکەن. سەرەڕای ئەوەی خاوەنی چەندین کەناڵی هەواڵی و ماڵپەڕ و گۆڤار و ڕۆژنامەی حزبیە. جگەلەوەی ئێستا هەندێ میدیایان کڕیوەتەوە کە پێشتر سربەخۆ بوون بۆ گەورەکردنی خۆیان و شەڕی ڕاگەیاندن دژی پارتی لەژێر ناوی میدیای سربەخۆ. پارتیش لە ڕێگەی کڕینی چەندین نووسەر و ڕۆژنامەنووس کە پێشتر سربەخۆ بوون هەمان جەنگ دژی یەکێتی دەکات. بە زوتنەوەی گۆڕانیش بەداهێنەری پەیجی ساختەدا ئەندێت. ساڵی ڕابردوش ئاسایشی سلێمانی ڕووداوێکی ڕاکەیان کە سەرۆکی حزبێکی نوێ خاوەنی دەیان پەیجی ساختە بووە و لەوێوە تیرۆری کاراکتەری نایارەکانی و ژمارەیەکی زۆر نووسەر و ڕۆژنامەنووسی کردووە. حزبەکان بە چەندین زمان و ستایل خۆیان نمایش دەکەن تا دڵ و عەقڵی تۆ بەرنەوە. گرەوەکەش لەسەر تۆی گوێگرە کە بە کام ئاوازیان سەما دەکەیت. هەمیشە بینەر و بیسەر و خوێنەرێکی بە گومان بە. زیاتر لە سەرچاوەیەک بەکاربێنە بۆ زانیارەکانت. گوێ بۆ هیچ زانیاریەکی پەیجی بێخاوەن مەگرە. ئاوا دەتوانی ڕێگە لە شێواندنی ڕاستی بگری. دەتوانی زاڵ ببی بەسەر جەنگی دژی ڕاستیەکان.